ئاگاتان لە تەلەگراما چی ڕوودەدات تیایدا؟ ئەوەی لەوێ دەکرێت لە تیک تۆک و سناپچات و هیچ تۆڕێکی تر نەبیرراوە. وێنە و ڤیدۆی ڕووت بەڵام لە ئاستێکی تردا لە شوێنێکدا کە لە ناو خودی کۆمەڵگەی کوردیدا سەرچاوی گرتووە. مامەڵە بە کچانەوە دەکرێت و پارە لەسەریان پەیدا دەکرێت. ئاشنایەتی کۆمەڵگەی کوردی لەگەڵ تەلەگرام دەگەڕێتەوە بۆ چەند ساڵێک پێش ئێست، بەڵام ئەوەی ئێستا لەوێ ڕوودەدات زۆر مەترسیدارترا لە هەموو ئەوانی پێشتر بینراوە. لە تەلەگرامدا مامەڵە بە ڤیدۆی ڕووت و ئابڕوبەرانی کچانی هەرزەکار دەکرێت، هەر ئەوەشنا بەڵکو زۆری تر. لە تەلەگرام چی دەکرێت؟ ئایا ئەمانە بە گروپ ڕێکخراون یاخود بێ بەرنامەن؟ گەر بچیتە تەلەگرام و لە بەشی گەڕاندا بۆ چەنالێکی دیاریکراو بگەڕیت کە ئێمە نامانەوێت ناوەکەی بۆ ڕایگشتی ئاشکرا بێت، ئەوا بەدەیان چەنالی هاوشێوا دێنە بەردەست. لە هەموو شیانە یەک کار دەکرێت، ئەویش مامەڵەکردنە بە گرتەی ڕووت و نەشیاوی کچانی هەرزەکار. چەنالەکان دانە بەدانی ڤیدۆکان لە گەنجانی دیکە وەردەگرن، ئەو گەنجانی کە بە هەر پاساوێک بێت کچێکی هەرزەکار ناچار دەکەن بەناردنی گرتەی ڕووت و ئابڕوبەرانی خۆی. خۆزگا لێرەدا بوەستایە، بەڵام دواتر گەنجەکە بە هەر هۆیەک بێت ئەو ڤیدۆ وێنانە دەنێرێت بۆ خاوەنی یەکێک لە چەنالەکان. لێرە کاری کڕین و فرۆشتنەوە دەست پێدەکات. دوای ئەوەی ڤیدۆ وێنەکانیان دەست دەکەوێت، خاوەنی چەنالەکە ڕیکلام دەکات بە شێوە و مامەڵەی جیا. سەد ڤیدۆ بە نرخێک و 200 ڤیدۆ بە نرخێکی بەرزتر. لە هەمووشیدا گرنتی ئەوە دەدرێت کە هەموو کچەکان کورد بن. بەڵێ، کورد بن، نەک ڤیدۆی سایتە نەشیاوەکان، بەڵکو کورد. نرخەکان تا ڕادەیەک ڕەمزین و بۆ هەموو کەس ئاسانە، بۆیە کڕیاران بەلێشاو ڕووی تێدەکەن. جارجارەش لە نێوان خاوەنی چەنالەکاندا دەبێتە شەڕ. ئەمە ئەو گریمانەیە دەهێنێتە ئاراوە کە ئەمانە گروپ بن و بەڕێکخراوی کار بکەن، چونکە دوای ئەوەی دەبێتە شەڕیان وێنەی یەکدی بڵاو دەکەنەوە. هەموو ئەوانەشنا، بەڵکو ڤیدۆی زۆر قێزەونتر مامەڵەی پێوە دەکرێت. فیلمی مناڵ و خێزانی، ئەو مناڵانی کە هێشتا هەر نزیکیش نەبوونەتەوە لە تەمەنی یاسایی، یاخود ئەو خێزانانەی کە براو خوشک و دایکی یەکترن. کڕیارانی ئەم بابەتانەش تا ڕادەیەک دیاریکراون لە نێوان گەنج و پێگەیشتوودا، هەندێک خێزاندارن و هەندێکیش سەڵت، بەڵام دەکرێت بوترێت هەموویان نێرینن. ئەمانە کارەسات بۆ هەموو کۆمەڵگەیەک و بەتایبەتیش کۆمەڵگەی کوردی. هەرگیز نەبووە کە بەم شێوەیە هەوڵی لە کەدارکردنی ئابڕووی هاوزمانێک بدرێت، ئەوەشنا بەڵکو مامەڵەشیان پێوە بکرێت. چۆنە تا ئێستا لایەنە پەیوەندیدارەکان نەهاتوونەتە سەرهێڵ؟ خۆ ئەمانیش جیاوازیەکی وەهایان نییە لەگەڵ باندەکانی لەشفرۆشیدا. لەبەر پرسیارەتی هەموو لایەکدایە کە هەوڵ بدەن بۆ ڕێگری کردنی ئەم بابەتە کە لە حاڵەتەوە خەریکە دەبێتە دیاردا. ئەگەر نا، ئەوە قەیرانی جددی تووشی کۆمەڵگەی کوردی دەبێتەوە.